بەڕێزان بەردەوامین گفتوگۆ دەکەین لەبارەی ناوچەی سلێمانی بە گشتی لەم چەند ڕۆژەدا توێژینەوەیەک بڵاو بۆتەوە بەرمەبنای و توێژینەوەیە کەناڵی جەزیرە دامەزراوەی جەزیرە چوە راپۆرتێکی کردووە بابەتێکی بڵاو کردوێتەوە لە سێ ڕۆژی ڕابردوودا گوایە سلێمانی لەسەر هێڵێکی بوومەلەرزەی زۆر مەترسیدارە وەکو کورد دەڵێ لەسەر مەنجەڵێکە و دەکوڵێ و هەر دەقەیەک بێگەری تەقینەوەیەکی بەهێز لە زەوی جوگرافیادا هەیە لە جیۆلۆجیایی سلێمانیدا هەیە گفتوگۆی ئەوە دەکەین ئایا سلێمانی لەسەر هێڵێکی بوومەلەرزەی مەترسیدارە یاخود نا و ئایا توێژینەوەکە خۆی ئەسڵی توێژینەوەکە باسی ئەم بابەتەی تێدایە ئەم مەترسیانەی تێدایە یان جەزیرە ئەمانی بۆ زیاد کردووە و ناوەڕۆکی توێژینەوەکەی گۆڕیوە. گفتوگۆیم پرس و باس بابەتاکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر سیروان حەمە ئەحمەد پسپۆڕی سەرچاوە سروشتییەکان تیکتۆنیک. دکتۆر سڵاو لێ بێت زۆر سپاس سپاس بۆ ئێوە و سپاس بۆ کەناڵی کورسات بۆ ئەو میوانداریە. بەخێراتی سەر زۆر سپاس زۆر بەخێر بی دکتۆر تەمان راپۆرتەکەت بینیوە تۆ توێژینەوەکەشت بینیوە ئەسڵی توێژینەوەکە و ئەوەی جەزیرەشت بینیوە کە بەراوردیانەکەی بە یەکتر چیت بۆ دەرەکەوێت؟ ڕاستی توێژینەوەکە باسی چیەکە با دەست پێ بکەین. ئەم توێژینەوەیە سێ توێژەر بڵاویان کردوێتەوە ڕاستی دوانیان لە زانکۆکانی بەسرەن یەکێکیان لە یەکێکە لە زانکۆکانی بەغدا توێژینەوەکە توێژینەوەیەکی خراپ نییە لە با بڵین مجلە یا ژۆرناڵ Asian Earth Science بڵاو بۆتەوە ناوەڕۆکی توێژینەوەکە چییە؟ هاتوون با بڵێین ئەجهیزە یا instrument ی seismology هەیە لە عێراقا چواردە دانە بۆ شانزە دانە هەیە یەکیان لە بە خۆشحاڵیەوە لە بەشەکەی ئێمەیە ئەم شانزە instrument ە یا با بڵێن ئەم شانزە ئامێرە چی ئەکات یەت داتای بوومەلەرزە لە هەر شوێنێک لە جیهانە بوومەلەرزە ڕووبات ئەم داتاکەی وەرەکرێ و record ەکە. باشە. ڕاستی ئەمان هاتوون ئەم داتایانەیان بەکارهێناوە لە 2014 شانزەوە ئەگەر هەڵە نەبم ئەم داتایانەیان کۆ کردوێتەوە پاشان هەر داتاکانە هاتوون analyze یان بۆ کردو یا با بڵێن شیکاریەکیان بۆ کردو بۆ ئەوەی چینەکانی ژێرەوەی زەوی دیاری بکەن. ڕاستی با بڵین ئەو توێژینەوەی توێژینەوەیەکی خراپ نییە بەڵام توێژینەوەیەکی ئاساییە توێژینەوەیەکی ئاساییە توێژینەوەیەکی ئاساییە هیچ گرنگیدانێکی بە هیچ شێوەیە گرنگیدان بە بوومەلەرزە نایات وەکو ئایا چۆن ڕوو ئەیا چۆن ڕوو نایەت ئەم هاتووە داتای بوومەلەرزە بەکارهێنێ بوومەلەرزە گرنگیەکی زۆری هەیە داتاکانی بۆ کاتێک بە بوومەلەرزە لە هەر شوێنێک ڕوو ئەیات با بڵێین شەپۆل ئەنێرێ شەپۆلی S wave هەیە P wave هەیە shallow wave هەیە ئەمانە کە ئەینێرێت بە چینەکانا ئەڕوات لە چینێکەوە بچێ بۆ چینێکی تر ئەشکێتەوە یاخود speed ەکەی یا با بڵێین خێرایەکەی ئەگۆڕێ ئەمان هاتوون ئەم داتایانیان بەم شێوەیە بەکارهێناوە بۆ ئی بزانن چینەکانی ژێر زەوی ناوچەکانی سلێمانی لە چ قوڵیەکە زۆر باشە ئەی جەزیرە ئەمە چیە بڵاوی کردێتەوە بەحسابەرەوە توێژینەوەیە بینەرانیەوەش ببینن ئەمە ڕاپۆرتەکەی جەزیرەیە دکتۆر؟ بەڵێ بەڵێ خۆشم بینیم بەڵێ ڕاستەکەی ڕاستی ئەگەر بەڕێزان ئێوەش ببینن ئەمە ڕاپۆرتەکەی جەزیرەیە دکتۆر بۆچی گۆڕیویانە ناوەڕۆکی توێژینەوەکەیان گۆڕیوە و مەترسیەکی گەورەیان دروست کردووە یعنی وەکو مەترسیەکی زۆر گەورە باز لە ئەو توێژینەوەی دەکەن وەکۆی سلێمانی لەسەر مەنجەڵێکی ئاگر بێ و هەر لە هەر دەقەیەکا بێ بتەقێتەوە و بچێ بە ئاسمانە یعنی بۆچی ئەمە لە چیوە سەرچاوەی گرتووە؟ سەیرکە conclusion ی ئەم یا با بڵێین دەرەنجامی ئەم بەحسە یا ئەم توێژینەوەیە چوار خاڵی سەرەکیە کە یەکێکیان لە خاڵەکان تا حدێک بگرێ تازەیە ئەویش دۆزینەوەی قوڵی 46 کیلۆمەتری بۆ Moho Moho discontinuity بریتە لەو boundary یە لە نێوان لە نێوان crust لەگەڵ mantle ئەمە با بڵین لە نێوان توێژاڵی دەرەوەی زەوی لەگەڵ ناوەوەی زەوی. ئەمە ئەمە لە 46 کیلۆمەترا تقریبان ئەمان 46 کیلۆمەتریان دۆزی ئەمە تا حەدی تازە. ئەجناوانی کە دووەم conclusion دووەم ئەنجامی دەرەنجامی ئەم توێژینەوەی بریتیە ئەڵێ دە کیلۆمەتر با بڵێین ئەستوری sedimentary rocks ە sedimentary rocks واتە بەردەنیشتنیەکان بەڕاستی ئەمە ئەمە چەنەها ساڵ ئێمە زانین قوڵی ئەستوری بەردەنیشتنەکان لە مەنتیقەکانی ئێمە نزیکەی دە کیلۆمەتر حتا من ئەتوانم ینی با بڵێن 100 مەتر 100 مەتر پێت بڵێم چ جۆرێکیشە ئەمە ئەمە شتێکی تازە نیە یەکێک لە ئەنجامی توێژینەوەکان ئەڵێ ئەم ناوچەیە بریتە لە بەریەکەوتنی plate ی ئۆراسیان لەگەڵ plate ی عەربیا ئەمە ئەمە شتێکی تازە نییە ئێمە شەزانین ئێستا ئێمە لە قۆناغی کۆتایی بەریەکەوتنەکان کە پێڵێ collision بەڕاستی ئێمە لە کۆتا بەریەکەوتناین. دەرەنجامی ئەم بەریەکەوتنە چی ڕوویاوە؟ شاخەکان دروست بوون، ئەم هەموو بەرزی و نزمی و شاخانەی کە لە وڵاتی ئێمە هەیە و لە مەنتیقەکانی ئێمە هەیە و لە مەنتیقەکانی خوارەوەی بەغدا و بەسرا نییە، دەرەنجامەکەی ئەم بەریەکەوتنەیە. یانی بەریەکەوتنەکە زۆر سادەیە، هەموو کەسەی بینێت. شتێکی ئاساییە. شتێکی ئاساییە. باشە. ئەم ئەم بەڕاستی ئەم سیانە conclusion یا با بڵێین دەرەنجامی بەحسەکەیانە. لەمە زیاتر هیچی تریان نەوتووە. دکتۆر بە زمانێکی سادە ئێمە لەسەر هێڵێکی مەترسی بوومەلەرزەین یان نا لەسەر هێڵێکی مەترسیداری بوومەلەرزە نین چونکە هەندێک ناوچە لەسەر هێڵی مەترسیداری بوومەلەرزەن دەبینین زوو زوو بوومەلەرزەی بەهێز تیایانە ڕووەدا. سەیرکە با تەوزیحاتێکی وازح ترت بۆ بکەم ئایا science ئایا با بڵێین زانست گەشتوەتە چی لە بوومەلەرزە؟ دوو دەرەنجامی تەواو هەیە کۆمەڵێک خاڵ هەیە کە زانست بە تەواوەتی یەکلای کردووە ئەویش ئەو ناوچانەی کە مەترسیداری بوومەلەرزن باشە یەکێک لە هەرە ناوچە بوومەلەر مەترسیەکانی بوومەلەرزە پێ ئەڵێن Pacific Rim واتە ئەو ئەو لێوارەی کە زەریای ئارام یا زەریای هێمن با بڵین بە لێواری زەریای ئارام ئەمە ناوچە مەترسی دارە گەورەکان وەکو ئایسلندایە وەکو تایلاندا وەکو یابانە وەکو کەنەدا بەشێکی کەنەدا وەکو بەشی با بڵین باشوو باکوور بەشی ڕۆژاوای ئەمریکای جنوبیە بەشی ڕۆژاوای ئەمریکا ئەمریکا ئەمانە زۆر زۆر مەترسیدارن ئەمە هەر بەناوبانگە پێ وترێت ناوچەکانی Pacific Rim ینی Ring of Fire ی پێوترێ واتە بازنەی ئاگرین بازنەی ئاگرین ناوچەی دووەم ناوچەکانی ئێمە ئەگرێتەوە کە زۆر زۆر مەترسیدار نین بەڵام بەڵێ ئا ئێمە ناوچەیەکی بوومەلەرزەیە ئەو خۆشت دەرەنجامەکەی بینی چەنەها بوومەلەرزە و لە وڵاتی ئێمە بۆ بەڵام ئایا زۆر بەرترسیدارە بێگومان نەخێر ئێمە لە کۆتایی step ی collision ین ئەو لە ساینسی جیۆلۆجیا شتێک هەیە پێڵێن کە دوو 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 plate بەریەکە کەوێ پێڵێن subduction بەریەککەوتنەکە بەڕاستی زۆر مەترسیدارە وەکو یابان ینی ناوچەکانی یابان زۆر مەترسیدارن وەکو وەکو وتم ئایسلندە بەڵام ئێمە لە کۆتا بەریەکەوتنەکە واتە ئێمە پیاکێشانەکە ڕوویاوە لە کۆتا پێوینان لەبەرەوە ئەو ناوچەی ئێمە هەزەی بوومەلەرزەکەمان بێگومان بێگومان بوومەلەرزە لە ناوچەکانی ئێمە ڕوو ئەیات بەس ئەگەر بشبینی لە تاریخ لە history لە مێژووی ئێمە بینی نەگەشتۆتە ڕێژەیەکی زۆر زۆر بەرز و repetition ینی repetition یا با بڵێن دووبارە بوونەوە زۆر زۆر نییە چەند ساڵێک جارێک ساڵێک جارێک بە پلێکی کەم کەم پلێکی زۆر بەهێز نییە بەڵام بەڵێ بەتاکیت ئێمە لە ئێران دەیبینین لە تورکیا دەیبینین زۆرتر لەوێ لە ئەفغانستانە لە تبتە لەمانە لە ناوچەکانی بینی سەروو ئێمە و لە تورکیا با بڵین لە بەشەکانی خوارەوەی ئەوروپا بڵێ ئەمانەش هەمووی هینن ئەمە لەم نەم ناوچانە هەمووی ئەم zone ە لە ساینسی جیۆلۆجیا دیاری کراوە بەڕاستی ئەزانرێت لە کوێ وەکو zone نەک وەکو بە تەواوەتی وەکو شوێن وەکو شوێن نا وەکو zone وەکو ناوچە بەڵام ئایا چۆن ڕوئەیات ئەوەش ئێستا بە تەواوەتی ساینس یا با بڵین زانست سەلمانوێتی بۆ چێ باشە دکتۆر ناوبەناو گوێمان لاندێک لە پێشبینی بزانە هۆڵندێکا بێ بە تویت بڵاوەکاتەوە خۆی وەکو پسپۆڕی وابزانم ڕسیڤەرەکەی هیچ نییە کەوتە خوارەوە. یعنی پێشبینی بڵاو دەکاتەوە کە گوایە بوومەلەرزە دەبێ و بوومەلەرزەی زۆر بەهێز دەبێ و لە هەندێک ناوچەی لە جیهاندا. ئایا ئەم پێشبینیانە ڕاستن؟ پێشبینی بۆ بوومەلەرزە ئەکرێ زانست بە چی گەشتووە لەم ڕووەوە؟ حەزەکەم ئەم خاڵە بە تەواوەتی ڕوون کەمەوە. زانست لە ئێستا و بگرە لە لە لەوەی کە ئێمە ئایا تا چەند ساڵی کە لەسەر ڕووی زەوی ئەژین من تەکیدی ئەوە تێمێ کە زانست ناتوانێت کات و شوێن و بڕی بوومەلەرزە بزانێت چونکە کاتێک تۆ بۆ نمونە ئەگەر هاوکێشەیەک بهێنیت هاوکێشەیەک بۆ نمونە نەزانراوێکی تیاابێت سینی تیاابێت ئاسانە دۆزینەوە بەڵام هاوکێشەی بوومەلەرزە ڕەنگە 20 پیتی نەزانراوی تیابێت بەڕاستی هیچ کەسێک ناتوانێت پێشبینی بڕ و کات و شوێنی بوومەلەرزە بکات و من وەکو پێم وتی هاوکێشەکە زۆر زۆر ئاڵۆزە هاوکێشەکە بریتە تۆ کاتێک دوو plate کە بە بە ئەستوری 40 کیلۆمەتر ینی 40 کیلۆمەتر ئەستوریەتی بەڵێ بەڵێ و بە درێژایی هەزاران کیلۆمەتر بەریەکەکەون تۆ لە کەیا ئەزانی ئەم بەریەکەوتنە ئینێرجیەکەی با بڵێین تاقەکەی بەڵێ یەتە دەرەوە بەڕاستی دیار نییە بێگومان من بە گومانی ئەوە ئێمە بە هیچ شێوەیەک زانست ئێستا نەگەشتووە و من لەو باوەڕەشام هەرگیز ناگا ینی بڕات وایە هەرگیز هەرگیز من لەو بڕوایم هەرگیز زانست ناگا بەوەی کە بزانێ بڕ و کات و شوێنی بوومەلەرزە دیاری بکە گومان یەکێکە لەو شتانەی کە نەزانراوە و زانست بە ئاسانی ناتوانێت پێ بکە بەڵام تۆزێک سەیرە زانست ڕۆژ بە ڕۆژ لە پێشکەوتنە بەڵام ئەوەی کە ڕاستەکەی بەڵام بەڕێزت پسپۆرێن بوارێکەوە دەڵێ بێگومانەکەی ڕای ئێوە گرنگترە نا نا بێگومانم بوومەلەرزە ڕوونایە کاتەکەی نازانرێ و شوێنەکەی نازانرێ و قوڵیەکەش و amount ەکەی بەڵام تەبعەن ئێسەوە تانە زانست پێشکەوتووە زانێ بۆ چۆن ڕوئەیات ئەزانێ zone ەکانی دیاری دەڵێن هەندێک لە ئاژەڵەکان دەیزانن یعنی وەکو جۆرێک لە هەست شتی وا هەیە نا نا ڕاستی نییە ڕاستی پێ دەکەن کە شتێکی وا ڕوو نا نا بێگومان کە کاتێک بوومەلەرزە ڕوئەیات کە خۆی تەسیری wave ەکەیە ینی تەسیری شەپۆلەکانە واکە کە کە جوڵە لەسەر زەوی و لەرینەوە بێت بەڕاستی خێرایی سەوت زۆر زۆر خێرا ینی ئەگەر بزانی بۆیە کاتێک کە بوومەلەرزە ڕۆیات لە ڕەنگە دوو سانیە بۆ سێ سانیەی بوێت بۆ ئەوی تەسیرەکە یەکسەر ڕووبات لەبەرەوە بێگومانم ئەوش ڕاست نییە ئەوە هەر ئێمە ئەڵێن predict ە ینی پێشبینی کراوی خەڵکە کە وای بۆچێ بەڵام نا نا بێگومان ئەوەش ڕاست نییە بەڵام یەک شت هەیە بزانن بۆ ئەوەی مەترسی خەڵک بە زۆر بە خراپی سەیری زەمینە لەرزە نەکا یا بامە بوومە لەرزە نەکا بوومە لەرزە بەڕاستی نیعمەتێکی خوایە ئێمە زۆر بە خراپی لێی تێگەشتون بەڕاستی بوومە لەرزە ئەگەر ئێمە بە هیواین و دائیم بێ دوعای ئەوە بکەین کە بوومە لەرزە ببێ بەڵام کێ چۆن بە بڕێکی کەم و لە شوێنێک هەو ینی دوعای ئەوە بکەین بە بڕێکی کەم ڕووبا و لە شوێنێکیش بێ دوور بێ لە ئاوەدانی چونکە ئەگەر بوومەلەرزە بوەستێت واتە زەوی باڵانسی تێکەچێت چونکە زەوی لە ئێستا بەڕاستی لە لە باشترین شێوازی ژیانیایەتی ئەگەر بوومەلەرزە نەمێنێ واتە نیشانەی ئەوەیە mantle گەرمی و جوڵەی mantle لە ژێرەوە ئەوەستێ واتە ئەو crust ەی یا با بڵین ئەو ڕووکاری دەرەوەی زەوی لە جوڵە ئەوەستێ واتە دەریاکان دروست نابێ ئەم شاخانەی کە ئێمە بینیمانە دروست نابێ واتە زەوی ئەبێ بە مردوو بۆیە زەویێکی بێجوڵە بێجوڵە بێکاردانەوە باڵێ کەواتە زەمین لەرزە دەرەنجامی جوڵەی جوانی زەوی لە ژیانە کەواتە زەویەکە بێگومان نیشانەی ئەوەیە کە mantle circulation سیستەمەکەی بە تەواوەتی ئیشەکە جوڵەی plate ەکان بە تەواوەتی ئیشەکە دکتۆر سپاس بخوای ئەمە زوو زوو بوومە لەرزە دەبێ بەڵام بە بڕی زۆر کەم ئەوە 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 خۆشحاڵترین حاڵەتە نیعمەتی خوایە نیعمەتی خوایە بۆیە زۆر نابێ بە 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 چاوێکی خراپەوە سەیرکن بەس ئیشەڵا ئێمە دائیم هەو هیوای ئەوە خوازین لە شوێنە دوور بێ لە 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 ناوچەی ئاوەدانی و بڕەکەشی کەم بێت سپاس دەکەم دکتۆر زۆر بەخێر بی سەر چاو بێگومانم بەرنمەیمان لە چوارچێوەی ئێوەدا بوو هەموو راپۆرتی جەزیرە. بە درۆی بخەینەوە بەڕاستی لە زاری ئێوەی پسپۆڕانی ئەم بوارەوە من دوێنێ لەگەڵ چەند پسپۆڕێکی تریش هاوشێوەی بەڕێزتان قسەمان کرد کە هەموو ڕەتیان کردەوە کە ناوچەی ئێمە لەسەر بوومەلەرزەی مەترسیدار بێ هەموو بەداخ بوون بۆی کەناڵێکی لەم شێوەیە یعنی تەنانەت زانست بەکارێنێ بۆی کە دژایەتیمان بکە وتیشمان با کەناڵێکی تر ترشوخەی بابەتەکە نەکا و بە نەزانانە کاری لەسەر بکە ئێمە زانستیانە ناوەڕۆکی ئەو ڕاپۆرتە ڕەت بکەینەوە سپاس دەکەم زۆر بەخێر بەخێرات سەرچاو خۆشەویستان بە یارمەتی هاوکارانم بەرنامەی پرسی ڕۆژتان پێشکەش کرا تا پێتانەگەینەوە کاتێک خۆش.